لە ماوەی پێنج ساڵی ڕابردوو سێ لافاو دەڤەری باڵەکایەتی گرتەوە و بەهۆیەوە زیاتر لە 150 خێزان زەرەرمەند بوون، کەچی تاوەکو ئێستاش حکومەت هیچ خێزانێکی قەرەبوو نەکردۆتەوە. ئەگەر هەمووی بکەینە پارە چار دەفتەرم زەرەر کردووە. حاجی ڕەسول محەمەد دانیشتووی گوندی دەربەندە لە باڵەکایەتی، کاتی هاتنی لافاو تەواوی ماڵەکەی کەوتە ژێر ئاوەوە. ئەو دەڵێت نەک قەرەبوو نەکرامەوە، ئەو ئۆتۆمبێلەی کە هەمبوو لە بەردەرگا لافاو بردی و هەر نەمدۆزیەوە. حکومەت لە جیاتی قەرەبوو لە بەڕێوەبەرایەتی هاتوچۆ ئەو غەرامەیەی لەسەر ئۆتۆمبێلەکەم بوو لێی وەرگرتم. سەیارەکەم بە لافاوێدا چوو لە چۆمانێ بەس شاسیەکەم دیتەوە شاسیەکەی حکومەت گۆتی دەبی بینەوە ئەملوری لۆ خاترەوەی سقوتی بە ڕەقەمەکەی بکەی بردمەوە لەوێن دەرێ تەسمیلم کردنەوە گۆتیان هەڕوو نازانم گۆتیان هەڕۆ ڕەقەمی چ هۆ دەچوی چوم لەوێن دەرێ لە کنمە بۆ تەعویزی سیارە بێتەرەوە وەڵا لەوێ سیارەکە ئەوەیان لەسەرە غەرامەیان لەسەرە غەرامەی چەندە نزام 170 بوو 106 بوو چەند بوو ئەویشما دەفع کردیە لۆ خاترەوەی ڕەقەمەکەم لێ وەربگرنەوە. ڕێژەی زۆری زیانەکانی لافاو لە ساڵانی ڕابردوو لە ناوچەی باڵەکایەتی بەر گوندی سەرنەوز کەوت. ئەوان دەڵێن چەندان لێژنەی پەرلەمانی هەرێم و بەغدا هاتن و خەمڵانی زیانەکانیان کرد، بەڵام هیچ هاوڵاتییەک قەرەبوو نەکرایەوە. هۆکاری زۆری زیانەکانیش کە بەریان کەوت بۆ پردێکی هاتوچۆ دەگەڕێننەوە کە ئێستاش گۆڕانکاری تێدا نەکرایە و لە ئەگەری بارانبارینی زۆر مەترسی دووبارەبوونەوەی دروستبوونی لافاو هەیە بۆ ناو گوندەکەیان. جا قەرەبووەکە ئانووسرایە، برانارانی پۆلیسی وەرتی ئانووس هاتن نووسیان، وەکوو لیژنە هاتن نووسیان، بەڵام چ چی بە دواوە نەبوو کاکە، ئەمن کوڕەکەم خۆم و مەسەلا سێ سێ ماڵە کوڕم دەگا دەگەڵ خۆم مەسەلا هەموو خەساراتەکی یەک شتن نەما لە ماڵێ یەک شتن نەما. بەڵام تا ئێستا حکومەتی هەرێمی کوردستان قەرەبووی نەناردووە، کەس قەرەبوو نەکرایتەوە. ئێستا حکومەت لافاو ئەو ماوەی ڕابردوو لە دهۆک هات، حکومەت هەستا بە قەرەبووکردنەوەی سەرجەم هاوڵاتیانی دهۆک و پێدانی شوقە و سەرجەم پێداویستیەکانی ژیان، بەڵام لەو گوندە تا ئێستا حکومەت هیچ قەرەبووشی نەکردوێتەوە. حکومەت لە خەمی خەڵکدا نییە، فەرق و جیاوازی دەکات لە بەینی ناوچەک بۆ ناوچەکان، بۆ نمونە ئێستا لە دۆک هەموو خەڵک قەرەبوو کرایەتەوە، بەڵام لە باڵەکایەتی تا ئێستا حکومەت قەرەبووی کەسی نەکردوێتەوە. لە لافاوەکانی پێنج ساڵی رابردووی ناوچەی باڵەکایەتی جگە لەوەی زیانی زۆر بەر هاوڵاتیان گەیشت، لە دۆڵی باڵەیانی ناوچەی باڵەکایەتی لافاو سێ پردی پەڕینەوەی بردووە و تەنها بە شێوەیەکی کاتی دروستکراونەتەوە. لە ماوەی پێنج ساڵی رابردوو سێ لافاو ناوچەی باڵەکایەتی گرتەوە، بەهۆیەوە 153 خێزان زەرەرمەند بوون، دوای پێکهێنانی چەندین لێژنە و لێژنەکاری، بەڵام هیچ یەک لەو خێزانانە قەرەبوو نەکرانەوە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، دەڤەری باڵەکایەتی.